کاتەوە باش تا ئێستا چ قەزایەک یاخود ئەو شوێنانە کوێن کە لە ئێستادا کۆنترۆڵ کراونەتەوە؟ ئەو کاتە باش بەلێ ئیرۆ سەعات هەفتێ بەیانی دەست پێ کریە و الحمدللە هەتا نهانکێ جی هەمێ قواتێت پێشمەرگە و قواتێت هێزە نایسخانی و هەڤالێت تیەپەکێ جی المحوەرێک و ئان تێدا کە محوەری ڕۆژهەلاتی شاری شنگار تقریبا 5 کیلومتر شنگاری هەتا نهانکێ جی تەڤ دەست ما گەهشتنە شار ڕئیسی لە قەبینات لەحبەر و شنگارێ و هەروەها اتصالات ما بەیترە محاورێ ڕەخێ ڕۆژاڤای شنگارێ هەروەها گەهشتنە شار ڕئیسی و دەربازی کرن. مەسەلا شنگار ئەو مواجهە نەبوو یا ئەو شنگارێ نەبوو، بەس مەسەلەی خانیە فەرق و عەبوار گەلەکی زۆر بوو، ئەو هەنێکی کارێ ما تاخیر کرد. نەخوا مەسەلا ڕزگارکردنی حەتان بیچار ڕئیسی مەچکلە نەبوو. بەڵێ، ئەو هێڵەی کە ئێوە پێشڕەوی تێداکەن لە چ قۆڵێکەوەیە؟ بەڵێ. کاک حەیدەر، ئەو هێڵەی کە ئێوە پێشڕەوی تێداکەن چ قۆڵێکە بۆ ناو شنگال؟ بەلێ بەلێ، ئەوە کە هێزی پاراستنی ئێزید خان بووە، ئەو نا بشدار بوون سێ هەر سێ محاورە بایمە بشدار بوون، وەکە کە چاوە پێشمەرگێت ئێت هێزەکانی تەفسیدا و ئەگە پێشمەرگێت پارتی دیموکراتی کوردستان، هەروەها هەر محوەرێکیش هەڤارێک یەپەکێکی هەبوونا، هەکە نەب عەدەدێکی مەزنشی بەس بشداری کردن و هەبوون. ئەو تشتێکی کە لە گەلێکی باش بوو هەکە هەمە ئەترافاکاری بوو بێت بە بشدار ببنن ڕزگارکردنا شنگارێدا. بەێ ئینشاءاللە وەختێکی نێزیکدا ئەوەیە شنگار کە بێتە کۆنترۆڵ کرد. بەڵێ، بۆ پێ ئێوە لەناو ئۆپراسیۆنەکەیان تا چەند ئاگاداری قۆڵەکانی ترن و لە سەتا چەندی شنگال کۆنترۆڵ کراوەتەوە؟ ئەوە شنگار بالکامل، مەسەلە شنگار خلاص تەواو بوو کە دەبن کۆنترۆلا هێزێ کوردستانی پاراستنای ئینسانی بۆ شنگارێدا، بەس داخلێ شنگارێژی هەنێکی وەخت پێویستە بەشبەر بۆ فەریقێت هەندەسی و ئەوە لازمنە هەتان بۆ کەشف بکەنش مەسەلەی عەبوا و ئەو ئەلغامی بۆ و خانیت مفەخخ نەخۆ مەسەلە شنگارێدا کە مقاومە داعش شنگارێدا نەماوە. بەڵێ، تەسەورەکەن تا ئێوارەی ئەمڕۆ چەند بتوانن کۆنترۆڵ بکەنەوە یاخود تا چەند بەردەوام بن؟ بەلێ، ئەمێ بەردەوام بن هەر وەختی ئێمە ناکی کە مەرحەلا پێشی ئێمە گەشتنە شار ڕئیسی و هەکە قۆناخە دوو دەست پێ بکرد ئینشاءاللە ئەمێ بکاربن هەتان بۆ هەمە جەماعات ئێ شنگارێ تەبدە بێنە ڕزگارکردن. بەرێ مسافەکە درێژە، احتمال هەتا 10 کیلومتر هەبێ، بەسی تعلیمات مەرە نەهاتنە بۆ ئەم پێش بە پێش تعلیماتێ پێشی ئەو بوونە گۆشدار ڕئیسی بێ و پشتی وێنە هەر وەختی تعلیمات هات ئینشاءاللە مێ بەردەوام بن. بەڵێ، هاوکاری و هەماهەنگی لە نێوان هێزەکاندا چۆنە، واتە هەم هێزەکانی یەکێتی، پارتی و پەکەکە؟ ببورە وەڵاهی گەلکی دەنگی تە وادح نینە، یانی ئەگەر پرسیارم فام نەکردبێ داوا لێبۆرینت کەم. بەڵێ، سەبارەت بەوەی کە تا چەند هاوکاری هەیە لە نێوان هێزەکانی پارتی و یەکێتی و دواتریش هێزەکانی پەکەکە؟ ببورە. واتە بە شێوەیەکی گشتی لە نێوان هێزەکانی پێشمەرگە و هێزەکانی پەکەکە چەند هەماهەنگی هەیە؟ بەلێ، گەلەکی باشە. ئێمە وەکو پێشمەرگەی نیشتمانی کوردستان و هێزێت پاراستنای جیرخانێ و پێشمەرگەی دیموکراتی کوردستان هاڤالان تەنسیقی باش باشمە هەیە و ئینشاءاللە ئەو تەنسیقای بەردەوام بێ هەتانکی شنگار بێتە ڕزگار کرد. بەڵێ، سوپاس بۆ حەیدەر.